حزك ام سرتا سكانم هني خلق وكو نكتباسيه قابلا من وكو بسرهات يا درس سيب كمال جاري كابريا غبي كزور حزيله بارو سامانه يشي لك شكاني الله باو كداوا كريميت الله يششني بزانم شي يخشم كيسيكا كابريا زور لتمن لخوي غورترا الله اميك يا تداوا لي برسيله توشي تو اتواني باسي شي خوتم بوكي الی من عتیم ات دعایت شکو اگر بی کی با خیزانم اگر منالی یکم من هبو اگر کربه آوا خانویشی جوره سعریشی گران به هاو بزنسی که بوه کمو اگر منالی دو میشمان کجبه آوا خانویشی جوره سعریشی گران به هاو بوه خرب باوک که الی اگر منال تان نبو الی ولی هیش دیگه بو نه الی این نکری به ات دعایت چه چیتر من عزیزان جانی ام رومان هموی براورد کردنا به جیانی کسانی تر اگر جاران دایکو باوک من لپرورده کرنی امیا براوردی آن کرده بید لغل تنها دراوسه یک بو یا چند کسی چی آسایی بون که براوردی جیانی آن کردو یا گنجه که ویستوی تی جیانی خوی پرورده بکا یا جیانی خوی پیگ بینه تنها منافسه و براوردی لغل چند کسی چی محدودی نپریو بلان نم سردمه براوردی جیان من رو جانر لە پلتفۆرمەکانی سۆشیال میدیا و دەست پێیەکە ئیلاخری وامان لێ هاتووە تا موچەش لە ژیان ناخین وامان لێ هاتووە کەسانێک گەن تووشی مەلەلی نەفسی بوون یعنی زۆر گرنگە کە ئێمە تەرکیزکەینە سەر ژیانی خۆمان نەک دایمە لە بەراوردکردنا بژین بە ژیانی کەسێکی تر ئەزانم مرۆڤ هەردەم حەزی لە پارە و دەسەڵاتە ئەوەش مافێکی خۆیەتی بەڵام ئەو پارە و دەسەڵاتە هەڵبەتە هەوڵێکی بێوچانیەوێت تۆ ئەگەر بتەوێ پارە و دەستکەوێ یا دەسەڵاتێکی دەستکەوێ هەوڵێکی بێوچانیەوێت تۆ ئەگەر لەو کەسانەی کە لە شکست دەترسی تۆ ئەگەر ئەو کەسانەی لە قسەی خەڵک ئەترسی تۆ ئەگەر لەو کەسانەی لەبەر قسەی خەڵک ناتوانی خۆ بگۆڕی باوەڕ ناکەم بتوانی ژیانێ بگۆڕی ئەمە حەقیقەتە ئەگەر لە ژیانێکای کە کۆمەڵێ شتێ هەیە و کۆمەڵێ شتی زۆری نییە قانیعی بەو کۆمەڵە شتەوە هەوڵ نایە شتەکانی تری دەست بەدەرکەی کەواتە تۆ ناتوانی ژیانی بگۆڕی لەبەرەوەی ناتوانی خۆ بگۆڕی ئەگەر لەو کەسانەی کە تۆ خەوێکی بینیوە لە خەوەکە تا پارەیەکی زۆری دۆزیوەتەوە چاوەڕێ ئەو خەونەو بێتە دی بەخوا برا بخەوەرەوە بەشو بەمخوایە دزێ بێتە خەوە خەبەری کاتەوە هەردووکتان بە ئەو پارەیە بگەڕێ نییە ئەبێ هەوڵدان بێی ئەبێ هەوڵی تەواوەتی بێی لەم ژیانەیە ژیانی هەر یەکەمان ئەگەر سەیر بکەین بریتیە لە ڕێچکەیەک بریتیە لە ڕێگایەک پڕە لە هەڵبەز و دابەز پڕە لە سەرکەوتن و شکست پڕە لە خۆشی و ناخۆشی پڕە لە ئاستەنگ تەعاملکردنمان لەگەڵ ئەو هەڵانە و تەعاملکردمان لەگەڵ ئەو کۆسپانەی کە یەتە ڕێمان نرخی ئەو ڕێگایە و نرخی ئەمە دیارییەکە گرنگ نییە لە چ ئاستێکی ئیداریای گرنگ نییە چەند پارە و پێیە گرنگ نییە چەند زیرەکی گرنگ نییە ئاستی کۆمەڵایەتی و چۆنە بە کەم سەیرکردنی بەرامبەرێ بە شکاندنی کەسێکی بەرامبەرێ تۆ ناکاتە کەسێکی سەرکەوت چۆنەتی هەڵسوکەوتن و لەو پۆستەدا چۆنەتی هەڵسوکەوتنی لەگەڵ ئەو کەسانەیە کە یەن بەرەو ڕوو نرخ و کەسایەتی تۆ دیارییەکە کۆمەڵگای کوردی گەشەی کردووە ئەوە واقیعە بمانەوە نەمانەوێ ئێمە ناتوانین خۆمان لەو واقیعە بتزینەوە ئێمە بووینەتە بەشێک لە ناوماڵی ئەم وڵاتە ئەگەر خۆشمان دڵمان لای وڵاتەکەی خۆمان بێت تازە مناڵەکانمان لێرە جێگیر بوو تەسەورکەن یا خۆزگە باسی کوردستان ناکەم ئەو هەموو کوردەی کە لەم وڵاتەیەن ئەگەر ئێمە هەموو پشتگیری یەکتری بووینایە ئەگەر ئێمە خۆشەویستی و تەباییمان بۆ یەکتری هەبوایە ئەگەر ئێمە پشتگیری یەکتری بووینایە لە هەوڵ و سەرکەوتن بۆ یەکتریە بزانە چەند بەهێزە بووی ڕاستە هەچ کۆمەڵگایەک بەهێز و پتە و یەگرتوو بێ گەورەترین شەکە بەدەستیەوە لاتان سەیر نەبێ کە ئەڵێم خۆزگە یان تەسەور کن چکە بڕواتان هەبێ یەگرتووی و پێگە بەهێزکردنی یەکتری چەند ساڵی ئەو جیلانەی پێش ئێمە نەیانتوانیەوە بەرجەستەی بێن و ڕۆشتوون و خۆحافیزیان بێ دەگمەنێ ئێمەش بەدەستی بێنی بۆیە ئەڵێم خۆزگە لە بێهیوایە نییە ئەوە حەقیقەتە ئێمە
او انا ما لسره چن هول اين چن دل خوشي بجياني خومن لو پيش بركيا كبو سركوتني جياني خومن هولي لهمان پيش بركيا چپلا بو سركوتني برانبر يخما دل خوش بين بسركوتني هم اجتماعي يخمان نك هول بين كاك لتنيش او همو خزانه سركوتي وكسايتي سركوتو انا وكهمانه چن خزانه کیش کس خواردو چن کس یک معنی یک توشی تاوان بود تو نزانی چه هوکاری گوالی و کس کردو که توشی تاوان بود تو بو اچی ایشگینی ناوی ازرینی لباتی اوی که بیدسی بگری لباتی اوی بیانی تو سر ری راس لیاسای تاوانه خودی یاسا علی هیچ کس تاوان برنی هتا تاوانه که بسر آسا غبیتو چما تو اتوانی با بیستینی ناوی چی ناوی او کس بینی تا پیجی اتو یا بلایی که تو بیشگینی عزیزان گنجانی عزیز به تایبت کز لدای کوباو چی خو خوشتری ناوی کاک فلانه کس پایرزره کاک فلانه کس پیجیه ما بستی مادی من با دایبین کرنیش یعنی خون بو ما پایرزر اتوانم نازی معلخانی خون مرکشم اتوانم جار جوار فریای توب کنم سریسی هم جار نتوانم گورترین مسئولیت خون مسئولیتی که جیانی خو بگوری هر وکو که سبازی آورم بسی کر خو اتوانی جیانی خو بگوری مترسه حزنکم زیادتر کاتان بگرم بلان براستی جیان کرده او نیتریش کرده بی اگر تو دانیشی با زم و زمکاری و شکستی کسی چی تره و بکاری بینی اتوانی لخو مانه و دست بیقین لرخ راوکانه و لتاشی خو مانه و یا گرتو بین هول بین هیچ نبید تا استی چی کم او تبایی پیگا به هزه یکتری دروش بین هر بخصه نبید بویا لدواجار آپیت آدالم امی کرد زور هیلاشی دایما هول این بشی بلان بداخل هرگیز هول ما نه او فیر بین چون بشی حتی اوانش هیلاگ نبینو حتی اوانش بلانو خانو بیجیان نبین کاتی گزانی تمن رواو دواگشتی گواسنو معنی دلم جیانه ابو جیانه چی دوائی او پارو سروت و سامانی که هول من ناو دلی یکتری من لعاجز کردو نه اتوانین برتیلی او کسی پی بینکی با گواسنو من با او دنیا نه او دسالاتش من اتوانید او گشته هلوشینیتو